ئەمەرکان عەلیە لە نێو خەڵک لە بەردەم مزگەوتی گەورە لە ژێر فشاردا بەهۆی پاڵەپەستۆی خەڵکەوە ئۆتۆمبیلەکە زۆر بە ناڕەحەتی گەیشتۆتە نێو مزگەوتی گەورە. ئێستاش خەڵک دەیانەوێت بگەنە لای تەرمی مام جەلال، هەر بۆیە لە نێو مزگەوتیشدا چەند کەسایەتیە کەروها مامۆستایانی ئاینی ئامادەکاریان کردو بۆی کە نوێژ لەسەر تەرمی مام جەلال بکەن. ئیدی کاتی داگرتنی تەرمەکەیە. پاڤڵ تاڵەبانیش دەرەکەوێت، هەوڵەدات کە خەڵک دوور بخاتەوە، ئەویش بۆی کە تەرمەکە ببەنە ژوورەوە. داوا لە خەڵکەکات کە بەردەم دەرگای ئۆتۆمبیلەکە و دەرگای مزگەوتەکە چۆڵ بکەن. ئەوەی ڕاستیەکە تێیە دڵم پڕە، ناتوانم قسەکەم بەداخۆ، ناتوانم. من لە سلێمانی هاتم، خەڵکی سلێمانی، لای مەتارەوە. هەر لە مەتار بەڕێکەوت من لەگەڵ ئەوان هاتمەوە لە سارەکەی دواوە. ناتوانم قسەکەم، داوای لێ بنەکەم بەخوا. ئەمە ژوورەوەی ناو مزگەوتەکەی کۆمەڵێک لە مامۆستایانی ئاینی، هەروەها قوباد تاڵەبانی پێشتر پێشوازی لەم خەڵکە کرد. سەرکردەیەک بوو هەموو سەرکردەکانی دنیا ڕێزیان لێگرت. زۆر سپاس. هەرچەندە هەوڵەدرێت کە تەرمەکەی تاڵەبانی دابگیرێت، بەڵام فشارێکی زۆر هەیە. تەنانەت پاڤڵ تاڵەبانی کوڕی مام جەلال داوا لە خەڵکەکات، چۆتە سەر ئۆتۆمبیلەکە، داوا لە خەڵک ئەکات کە کەمێک هاوکار بن، یارمەتی دەریان بن تاوەکو تەرمەکە دابگرن، تاوەکو نوێژ لەسەر تەرمی مام جەلال بکرێت. ئەمە کوڕی مام جەلالەکە داوا لە خەڵکەکات کەمێک هاوکاریان بن، یارمەتی دەریان بن بۆی کە تەرمی مام جەلال دابگیرێت لە نێو ئۆتۆمبیل. پاڤڵ تاڵەبانی خەریکە ینی خۆی بە ئەو کەسە ئەمنیەکان ئەڵێت دیوارێک پەرشینێک دروستەکات بۆ ئەوەی کە بتوانن تەرمەکە دابگرن. یەک یەک شوێنی کەسەکان دیاریەکات بۆی کە ڕێگەکە چۆڵ بکەن تاوەکو بتوانرێت تەرمەکە دابگیرێت. دەیانەوێت ڕێگەیەک بکەنەوە بۆ داگرتنی هێنانە خوارەوەی تەرمی مام جەلال.